ئایا بافڵ تاڵەبانی لەسەر دووەم کورسی باوکی دادەنیشێت؟ بۆچی تاڵەبانی کوڕ دەیەوێت پۆستی سەرۆک کۆمار وەربگرێت؟ دوای پێشکەشکردنی وتارەکەی لە هەڵمەتی بانگەشەی حیزبەکەی لە مووسڵ بە زمانی عەرەبی، دەنگۆکان لەسەر ویستی بافڵ تاڵەبانی بۆ پۆستی سەرۆک کۆمار زیاتر بووە. ئەوە لە کاتێکدایە تاوەکو ئێستا لە ناوخۆی یەکێتی بە فەرمی هیچ کەسێک بۆ پۆستەکە کاندید نەکراوە. ئەمڕۆ قوبات تاڵەبانیش لەم بارەوە ڕایگەیاند کە تاوەکو ئێستا یەکێتی بڕیاری لەسەر کاندیدکردنی کەسێک بۆ پۆستی سەرۆک کۆمار نەداوە. ئاماژەکان بۆ ئەوەن کەوا لە ناو یەکێتی ویستێک هەیە بۆ ئەوەی بافڵ تاڵەبانی پۆستەکە وەربگرێت. سەرەڕای کێشەی نەزانینی زمانی عەرەبی هۆکاری ئەو ویستەش بۆ ئەوە دەگەڕێتەوە بەرپرسانی باڵای یەکێتی پێیان وایە بۆ ئەوەی هاوسەنگی بەرامبەر پارتی ڕابگرن کەسێکی بەهێزیان لە بەغدا لە پۆستی سەرۆک کۆمار بێت. بۆ ئەمەش بافڵ تاڵەبانی پێشنیار کراوە بۆ ئەوەی هاوتای مەسرور بارزانی و نێچیروان بارزانی پۆستی باڵای پلەیەکی هەبێت. تاوەکو ئێستا پرسەکە لە ناوخۆی یەکێتی یەکلا نەکراوەتەوە. لە پاڵ بافڵ تاڵەبانی ناوی چەند کەسێکی دیکەش بۆ پۆستەکە دێت کە دیارترینیان نزار ئامێدی بەرپرسی مەڵبەندی یەکێتی لە بەغدا و عیماد ئەحمەد جێگری پێشووی سەرۆکی حکوومەتی هەرێمە. چاوەڕێ دەکرێت بەم جوانە یەکێتی کاندیدەکەی یەکلا بکاتەوە کە پارتیش ویستی خۆی لەم بارەوە نەشاردۆتەوە و دەیەوێت ئەگەر لەگەڵ یەکێتی نەگەنە ڕێککەوتن بە کاندیدێکی سربەخۆ بچێتە کێبڕکێکەوە.